خۆشەویستان شەوتان باش بێت سڵاوی ئێمە لە هەموو لایەک بێت بە هیوای ئەوەین کە ئەم شەو شەوێکی تەواو ئارام و خۆش بێت بۆ هەموو لایەکتان لەگەڵ ئێمەدا بەرنمەکی خۆتان فانۆسی ڕەمەزان کاتێکی خۆش بەسەر بەرن کەمتر لە کاتژمێرێکە ئەم کەمتر لە کاتژمێرە کاتی ئەوەیە تۆ لە فەیسبوک خەڵات بەریتەوە لە پەیوەندیەکان خەڵات بەریتەوە ئەگەر دەرفەتی ئەمەت نییە دانیشی بە دیارمانەوە چێژ وەربگری لە بەرنمەکە چونکە زانیاریشی تایە بێگومان بەرنامەی فانۆسی ڕەمەزان بە سپۆنسەری هەریەکە لە کۆمپانیای IQ کە یەکێکە لە خێراترین ئینتەرنێت و پەیمان کۆمپانیای پەیوەندیکردن لە عێراق و هەرێمی کوردستاندا ئەوەی کە IQ بەکارێنێ بۆ خۆی شایەتی ئەوە دەدات کە چ کۆمپانیایەکی خێران لە دابینکردنی ئینتەرنێتدا و هێڵەکانیان خاوبوونەوەی نییە و خزمەتگوزارەکانیان خزمەتگوزاری تایبەتن. لە هەمان کاتدا یەکێکی تر لە سپۆنسەرەکانمان کۆمپانیای سەفرەیە کە بێگومان ئەو خواردن و کەلوپەل و پێداویستیانی ناوماڵ ئیتر هەر لە ئازوقەوە بیگرە تاوەکو کەرەسەی جوانکاری ناوماڵیش لە مارکێتی سەفرە هەیە و بەردەستە، بێگومان ئەوانیش یەکێکن لە سپۆنسەرەکانمان. کۆمپانیای بلاکوود بۆ کاری تەختە و دیکۆراتی ناوەوە و دیزاینی counter، dressing room، bedroom، لە هەمان کاتدا جێپێڵاو هەر بابەتێک تەوێ کەسی شارەزا و پسپۆڕ و دیزاینەری زۆر باشیان هەیە کە ڕاوێژت پێکەن ئەوەی تۆ بە خەیاڵتا دێ ئەوان دەیکەن بە واقع. ئاڤێرا بۆ بواری دەرمانخانە و جوانکاری بێگومان گەورەترین دەرمانخانە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان لەسەر ڕووبەری 1300 مەتر دووجا دروست کراوە هەموو بەرهەمەکانیان کوالیتین و خاوەنی بڕوانامەی براندی جیهانین و لەوێشدا پزیشکەیەک تۆ ئەچیتە نێو دەرمانخانەکەوە ئیشەڵا کەس پێویستی نابێ ڕاوێژان پێ دەکەی بەبێ ڕاوێژ هیچ دەرمان و کەرەستەیەکی جوانکاری بەکار ناهێنی. هوتێل تایتانیک لەگەڵ سپا بێگومان ئەوانیش یەکێکن لەو هۆتێلە ناوازانەی شاری سلێمانی کە هەڵە نەبم پێنج ئەستێرەن و زۆر زۆر تایبەتن و خاوەنی با بڵین شوێنێکی زۆر ئارام و گونجاوە بۆ ئەو میوانانەی کە ڕووەکەنە شاری سلێمانی ئەتوانن لەوێ بحەوێنەوە ئەمە سپۆنسەرەکانمان بوون خۆشەویستان. هەموو شەوێک ئێمە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک خەڵاتی تایبەتمان هەیە بۆ ئەو کەسانی کە comment ئەنووسن بۆ سبەی شەو لە ئێستاوە بۆمان بنووسن کورسات ماڵی هەمووان با جارێکی ترەوە بنووسینەوە کورسات ماڵی هەمووانە کورسات ماڵی هەمووانە مۆبایلەکە بگرە بەدەستەوە لە page ی کورسات بێگومان live ەکە هەیە ئەوە من ئێستا دەستەکەم بە نووسینی یەکەم comment ئەنووسم نووسراویشە خاتوو شنە ئێس عومەر دەستی خۆش بێت یەکەم comment ی نووسیوە کوردسات ماڵی هەمووانە ئەتوانن تەنها تێکستەکەی من کۆپی بکەن و چەندین جاریش لە خوارەوەی ئەم live ە بینوسن زۆرترین comment special chance ی بێت ببێتە براوەی خەڵاتێکی گرانبەها کە کەمێکی تر ئاشکرایەکەم ئەچینە لای وەرگرتنی پەیوەندیەکانمان ژمارە تەلەفۆنەکان لە خوارەوەی شاشە هەیە ئێوە ئەیبینن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئەوەشی کارەبای نیە توانێت لە فەیسبوک و هەر بینەرمان بێت ئەچینە پیرەمەگرون خاتوو فیکامان لەگەڵایە خاتوو فیکا چۆنی بە قوربان باشی تۆ بە قوربان وەڵا باشم کورە فیکا خان بەس تۆ پێم بڵێ فیکەم بیستووە بەس فیکا ماناکەی چییە ماناکەیمان پێ بڵێ کو دەبی کو وەڵا ماناکەی ناوێکی دەگمەن بوو بەلامەوە هاوڕێیانیشم یانی بەڕاستی کە ناوەکان پێوتم وتیان مانای ناوەکەی لێ بپرسە بەڕاستی فیکا ناوێکی خۆشە بەڵام هیوادارم مانایەکی جوانیشی هەبێت باشە زۆر سپاس فیکا خان یاسای بەرنامەکە زانی وانە شەوانی تر بینەرمان بووی فانۆسێکە بێ بکەیتەوە وایە بەڵێ بەڵێ دەزانم. دەیاڵە فانۆسێکمان بۆ بکەرەوە و بەختی خۆت تاقیکەرەوە ژمارە یەک ژمارەیەکە تاوەکو سی ژمارە یەک ژمارە یەک بەڵێ ژمارە یەک بۆ پەیوەندی یەکەم خاتوو فیکا ئەکەینەوە بەشکو ئیشەڵڵا بەخت یاوەری بێ و ئەم شەو بتوانێت خەڵاتێک بەرێتەوە خاتوو فیکا بەڵێ. makeup و شتەکەی یعنی بواری جوانکاری و کرێم وانە بەکارهێنی وانە بەڵێ. دەبڕۆ بۆ کۆمپانیا یاخود با بڵێن دەرمانخانە و کۆزمەتیکی ئاڤێرا خەڵاتی تایبەتی ئەوانت بۆ دەرچووە هەموو بەرهەمەکانیان بەرهەمی زۆر ناوازە و دیارن باشە پیرۆزت بێ تۆ بوویتە براوەی خەڵاتێکی دەرمانخانە و کۆزمەتیکی ئاڤێرا یەکەم پەیوەندی و یەکەم خەڵاتیش بۆ خاتوو فیکا پەیوەندی تر شنۆ لە سلێمانیەوە شنۆ خان من بیر چوو بەڵێ کاک هاری، هەڵی باش گێڕم. شکر. شنۆ خان چۆنی بە قوربان تۆ چۆنی زۆر سپاس باشم یاخوا باش بی شنۆ باشم. خان تۆ باشی شکور زۆر سپاس بەخوا باشم ئێواران کە نانە خۆی دوای نانخواردن تۆزە خاوە بیتەوە وانە بە تەئکید وەڵا بەس وایە. من حەزەکەم لەگەڵ بە بەرنامەکەی تەئکید. ئێمەیە گەرم بنەوە گەرم باشە هەر دەستت خۆش بێت ئێ. وەڵا هەر ئەوەیە. شنۆ ئەم خان بەرنامەیە مەقسوودەکەم. زۆر سپاس بەڵێ. ژمارەیەکمان بۆ بکەرەوە فانۆسێکمان بۆ بکەرەوە با 20 بێت. ژمارە 20 ژمارە 20 بۆ خاتوو شنۆ لە سلێمانیەوە ئەکەینەوە بەشکو ئیشەڵا ئەویش بەخت یاوەری بێ و خەڵات بەرێت خاتوو شنۆ لە سلێمانی وایە؟ بەڵێ. خاتوو شنۆ. بەڵێ. تۆ خەڵاتی هۆتێل تایتانیکت بۆ دەرچووە پیرۆزت بێ. دەستت خۆش بێ. خۆت و کەسێکی تر خۆت و کەسێکی تر با یەک ڕوونکردنەوە بم بە بینەرەکانمان ئەوانەی کە خەڵاتی هۆتێل تایتانیکیان بۆ دەرەچێت تا کۆتا ڕۆژی مانگی ڕەمەزان واتا تا عارفە بۆتانەیە بچن ئەم خواردنە بخۆن دوای جەژن بەسەرەچێ ئاگەداری ئەو بەسەرچوونە بن باشە خۆت و کەسێک ئێوارەیەکی بەربانگ بڕۆنە ئەوێ خواردنی هۆتەل تایتانیک تاقی بکەنەوە زۆر زۆر تایبەتە پەڕ بە دڵی خۆتان بخۆن بۆ فێشە واتا کراوەیە بە دڵی خۆت ئەهێنی ئێ ئەچینە لای ئەژین ئەڤین ئەڤین لە عربەتەوە خاتو ئەڤین بەڵێ چۆنی بە قوربان تۆ چۆنی کاک گاری باشی والله شکر؟ باشم خاتو ئەڤین چەند جار محاولەت کرد پەیوەندەکەمان وەربگری لە یەکەم ڕۆژی ڕەمەزانەوە هەوڵەیە ئەی ها هەشتا ئێستا گەیشتی بەوەی کە پەیوەندەکە وەربگری وایە باشە قەی ناکە دی ئیشەڵا بەش کۆم شەو خەڵاتێ بۆ دەرچێت تۆ پێم بڵێ کۆمێنت نووسیوە هاتۆڤین پەیوەندیەکەی بەداخەوە داخرایەوە هیوادارین بتوانێ پەیوەندیمان پێوە بکات داماوە هەموو ویستی وەریگرێ کەچی پەیوەندەکەی داخرا هەوڵمان خاتۆڤین گوێت لێمان گوێت لێمانە کاک ئاری بەڵێ ماوی ئەی ئەوە بۆت بێدەنگ بووی کاک ئاری گوێم لێتە ئەگەر تۆ گوێت لێمانە هەر بە یەکجاری داخرایە هیوادارین پەیوەندیمان پێ بکات و بتوانێت وەری بگرێتەوە پەیوەندەکە ئەچینە چەمچەماڵ خاتوو جوانەمان لەگەڵە خاتوو جوانە خاتوو جوانە خاتوو جوانە سەلام و عەلەیکم و عەلەیکم السلام خاتوو جوانە چۆنی بە قوربان باش کاک ئاری سەلام باشی ئەحواڵت باشە سپاس بۆ خوا. دەنگە کزە ئەڵێی زۆرە خواردووە ئا بێتاقەتی. نا وەڵا. ئەی. ئەمە دووەم جارە بەشداریەکەم. دووەم جارە بەشداریەکەی. ئێ دە بەڵێ وەری بۆمان بکە باس دووەم کە جار. بۆمان باس کە بزانین چۆن ئاوا دووەم جارە توانی پەیوەندیەکە وەربگری. وەڵا ئەوە ناو خوا دێنم بسمیلا ئەکەم پشت بە خوای گەورە خوای دەی گەورە هەمیشە هەمیشە پشت بەخوا هەمیشە پشت بەخوا جوانە خان جاری پێشوو خەڵاتت بۆ دەرچوو؟ وەڵایی ئەو بوو وێنەکان بوو محەممەد جەزا بوو نایەتە سەر زمانمەوە کاکە. دەی قەیناکە ئیشەڵا ئەمشەو وەرمان نەگرین. ئیشەڵا ئەمشەو بەخت یاوەرتە بێ باشە؟ ئینشاڵڵا. یاڵا بەختی خۆ تاقی کەرەوە گەر ئەم شەویش وێنە ناسی بۆ نێتەوە باش. ئینشاڵڵا ئەوە نەبێ. قەیناکە ئەگەر ئەو بۆ هاتەوە ئەگەر ئەو بۆ هاتەوە وەعد بێ بۆ بگۆڕم باشە؟ ئەو مکیاج هاتەوە بیگۆڕە بۆ. بە سەرچاو وێنە ناسی بۆ هاتەوە بۆتە گۆڕم وەعد بێ باشە؟ بەڵێ چۆن زۆر سەیری ناکەم گۆرانی. وەڵای تۆ شانسە هەر لەوەیە خاتوو ئەڤین خاتوو جوانە هەر وێنە ناسی بۆ هاتوو تۆ قەی ناکای گۆڕم قەی ناکە بۆیە گۆڕم ژمارەیەکی ترم بە پێ بڵێ شانسی خۆ ژمارەکی کە 29 ژمارە 29 بۆ خاتوو جوانە بەڵام ئەم جارەیان هەرچیک بێ ئەوەیە خاتوو جوانە. حەزەکەی هەستەکەی چی تایە؟ وەڵی نازانم. ئەی فرۆشیتەوە؟ خوای گەورە چی کەرە قسمەت. ئای فرۆشیتەوە؟ نازانم جارێ. خاتوو جوانە لە چەمچەماڵەوە پیرۆزت بێ یەک مۆبایلی زیرەک بۆ جەنابت دەرچوو. وەڵایی زۆر زۆر ئەوە خوایە بەس مۆبایل بێت. دە ئیشەڵڵا خوای گەورە ئەوەی کە خوای پێ بوو دەست خۆش. خوای گەورە نزاکانتی جواب دایەوە و یەک مۆبایلی زیرەک پیرۆزی جەنابت بێ خاتوو جوانە لە چەمچەماڵەوە سوپاس بۆ پەیوەندیەکەت لەبەرئەوە زۆر جار بێ ئەمەل مەبن بێ هیوا مەبن پەیوەندی بکەن پەیوەندەکان وەرەگیرێ کاکە ئەلەند لە چەمچەماڵەوە کاکە ئەلەند کاگاری گیان باشی چۆنی بە قوربان ئەحواڵە چۆنە وەڵا باشم خۆش بیا خوا سەلامەت زۆر زۆر سپاس ئەوە هاوڕیانم پێم ئەڵێن لە چەمچەماڵەوە پەیوەندەکان زۆر باش وەرەگیرێ ئارە وەڵا شەبەکە ئێوێ چییە شەبەکەتان فولە چییە پەیوەندی بە چییەوە هەیە ئەوە کاکە ئەلەن تخوا با پرسیارە بکەم ئاسایە بزانم مۆبایلەکە و چ جۆرێکە مۆبایلەکەم وەڵا ڕیاڵمیە ڕیاڵمیە واتە هەر مۆبایلێکی زیرەکە وانە ئارەوەڵە چونکە ئەڵێن گوایە نایزانم ئەڵێن ئەڵێن گوایە جۆری مۆبایل پەیوەندی هەیە بەوەی کە بتانی پەیوەندیەکانی ئەم بەرنامانە وەربگری نازانم ئەوەش هەندێک تێڕوانینە کاکە ئالەن گیان گیان بچینە لای کردنەوەی فانۆسێک ئارەوەڵا یاڵا ئای comment نووسیوە ناوەڵایی ئەنتەرنێت مینم نییە من نەر واحدەی تەلەفۆنی ئاها دێ okay باشە یاڵا لە ژمارەیەکە تاوەکو سی ژمارەیەکمان بۆ بکەرەوە و با بچینە لای. وەڵایی با ژمارە دوانزە بێ. ژمارە دوانزە بۆ کاکە ئەلەند دەکەینەوە لە چەمچەماڵ بەشکو ئیشەڵڵا بەخت یاوەری بێ و ئەم شەویش خەڵات بەرێتەوە و بتوانین إن شاء الله کاکە ئەلەند گیان گیان جەنابت شوێن ناسیت بۆ هاتوتەوە باشە باش جوان سەیری شاشە بکە جوان جوان باش یەک ناو لە جەنابت وەرەگرم کاکە هاوڕێ با وێنەکەمان باتێ تا وێنەکە دێتە سەر شاشەش ئەزانم پێیەچێ تا ئەگاتە لای جەنابت تۆ تەنها سی چرکەت هەیە پێمان بڵێ ئەم شوێنە کوێیە ئێستا باش هاوڕێیان سی چرکەمان بەنێ ئێستا بمانێنە پێمان بڵێ کاکە ئەلەند گیان ئەم شوێنە کوێیە؟ ئەو شوێنە وەڵی ئەتوای بیگۆڕی؟ نەخێر وەڵی ئاگداری کات بە ئاسانکاریە کوردستانە ئیتر شوێنەکە زۆر زۆر دیارە نازام سەردانت کردووە یان نەوکردووە کاتت بەداخەوە کاکە ئەلەن گیان تەواو بوو و دووەکیش لە جەنابت وەرەگرم بەڵام بەخوا دووەک نییە بیهێڵینەوە کاکاوڕێ ئەی هێڵینەوە ئەو وێنەیە جوان تەماشاکەن لەواچە شەوێکی تر ئەو کەسانی کە شوێن ناسیتان بۆ دێتەوە هەمان پرسیارتان بۆ بێتەوە سەیری کەن بزانن کوێ ئەو شوێنە باشە کاکە عەلی لە سەیسایەقەوە کاک عەلی چۆنی بە قوربان عەلەیکە سەلام چۆنی بە قوربان ئەحواڵە چۆنە لە سەیسایەق گەر کەسێک خۆشەویست بە پێڵەن لالە وایە یعنی ئیسا منیش بڵم لالە عەلی وایە یاڵڵا لالە عەلی گیان لەگەڵ ڕەمەزانا چۆنی؟ نا خوای گەورە بەس جا باشم شکر. زیاتر تینوتە بێ یان برسیتە بێ؟ بەخوا جەوەکەی خۆشە. جەوەکەی خۆشە ئەمڕۆ بەفر باری بەفر وایە؟ لا ئێوە باری لا من نەباری. بۆ هیچ نەباری لەوێ؟ لای ئێمە هەشتا نام بەخوا هیچ نەباری. قەی ناکە سەرماکەتان بۆ نێری. وەڵای سەرمایە بەخوا سەرمایە. ئەی ناڵێم ئەڵێم سەرماکەتان بۆ نێرین قەی ناکە. لالە عەلی گیان فانۆسێکمان بۆ بکەرەوە. ژمارە دوو بێ ژمارە دوو ژمارە دوو بۆ کاکە عەلی لە سەیسایەقەوە ئەکەینەوە و بەشک و ئیشەڵڵا بەخت یاوەری بێ و کە بەختیش بەڕای تۆ یاوەرە بووە بەتەمای خوا لالە عەلی گیان پیرۆزە تۆش یەک تکتی دوو نەفەری هۆتێل تایتانیکت بۆ دەرچووە نەخەوی لێ چی بەس خواردنە خۆی باشە ئێوارەیەک دەستی خاتوون بگرە ئەگەر هەیە یان دەستی خوشکێکت یان هاوڕێیەکت هاوڕێیەکت بەرە لەگەڵ خۆتا. ئەوە بەس ئەوە لە دەست مەیە چونکە خواردنی تایتانیک زۆر تایبەتە ئاوا سینەکە بیت و بە دڵی خۆت ئەخۆی بە دڵی خۆت ئەوە نەبخۆ با زۆریش پیرۆزە کاکە علی گیان نەوەڵڵا کاکە علی گیان هەر کەسەوە مافی خۆی زۆر زۆر سپاس بۆ پەیوەندەکەت سپاس بۆ کاکە علی لە سەیسایەقەوە خۆشەویستان لە کۆمێنت لە خوارەوە لە فەیسبوک زۆرترین کۆمێنتم ئەوێ یەک و دوو سێ و چوار و پێنج و سە ئەوانم نایە هەتا ئەتوانی بنووسە زۆرترین کۆمێنت بنووسە کورسات ماڵی هەمووانە سبەی شەو خەڵاتێکی گرانبەها دانێم بۆ ئەوەی کە زۆرترین کۆمێنت ببینم ئەمەیە ژمارەکان زۆر باش ببینم هەر لەنێو ئەم لایڤەیە کەمێکی تر خەڵاتەکە ئاشکراکەم پاش وچانێکی زۆر کورت ئەگەڕێنەوە لاتان دوور مەکەونەوە و دێینەوە لاتان. خۆشەویستان لەگەڵتان بەردەوامین و سەیری لایڤەکەمانەکەم لە فەیسبوک کورسات Broadcasting Channel Corporation بێگومان سەیری کۆمنتەکانەکەم بنووسن کورسات ماڵی هەمووانە هەندێک کەسە بینم تەنها کۆمنتی نووسیوە یەک کۆمنت چانسەوەت نادات تۆ بیتە براوەی خەڵاتی سپەی شەومان لەبەرەوە هەوڵبەن زۆرترین کۆمنت بنووسن بۆی سپەی شەو خەڵاتێکی گرانبەها دابنی کاک پشتیوان وەرەگرین لە سلێمانیەوە کاک پشتیوان شەو باش شەو باش کاک ئاری چۆنی بە قوربان ئەحواڵە چۆنە باشی تۆ سپاس دەکەم وەڵا باشم تۆ چۆنی ئەگەر ئێوە باش بن ئێمەش باشین یاخوا هەر باش بن ئێوە باش بن ئێمەش باشین یاخوا باش بێم ڕۆ بەفرێکی باش باری سەرما و نەبوو سەرمایە چییە بەخوا من چۆتە لەشمەوە وەڵایی سەرماکەی لە بە کاتی بەفربارینەکە هاتبوو ئەی بەفر باری چی لە کاتی بەفر بارین بەفر ئێ ئاخر بەفرەکە کەم بوو بەس آه. هەستی نەکرد ئەو کاتی کە بەفرە بارێ زۆر سارد نییە خۆی دوای ئەوە ساردیەکە یا پێشەوە دوای ئەوە کاکە وا. پشتیوان آه، گیان. بەخت و شانس و شتە چۆنە باشە هەیە وەڵی تا ڕادێ تا ڕادێ یاڵە با تا ڕادێ تاقیکەینەوە ژمارەیەکمان بۆ بکەرەوە فانۆسێک. جا مشکلەکە ئەوەیە کاک ئاری نە کارەبامان هەیە بە دیار فانۆسێکەوە دانیشتین گوێ لە بەرنامەکەت بە دەگرین. دیار فانۆسێکەوە دانیشتن گوێ لە بەرنامەکەی من بگرن و منیش فانۆسێکتان بۆ ئەکەم و چی بێ لێرە بینەرانمان شایەتن بە شایەت حاڵی بینەرانمان بۆت ئەکەمەوە. سپاست دەکەم. باشە؟ باشە کاک ئاری ئەی لە گیان برای گەورەی. فەیسبووکیش ئەتوان لە لایڤی فەیسبووکیش تەماشامان کەن بەخوا باشە؟ لایڤەکە زۆر خاوە ئەوەستێ. خەتای ئینتەرنێتەکەتە دە یاڵا فانۆسێکمان بۆ بکەرەوە. ژمارە 19. ژمارە 19. ئەگەر نەکرابێتەوە. ژمارە 19 وەک لە کوێیە؟ ئاه ئەوەتە ئه لەم لایە. ژمارە 19 بۆ کاکە پشتیوانەکەینەوە کە بە دیار فانۆسێکەوە خۆ نەوتەکە گۆڕی نەوتت تێکردو پلیتۆ شتەکەی گۆڕی یا نایگۆڕی؟ ناوەڵا ڕاستی پێ بڵێم ئەمە یەکەم جارە داینێنەوە بەم بێکارەباییە خێزانم دانا. ناکە مابێ ئاوا جووت ناو بەناو پلیتەکەی پسڕیتەوە و کاکە پشتیوان گیان گیان کاکە چی ئینتەرنێتێ بەکارێنی لە ماڵەوە وەڵی گۆران نێت گۆران نێت ئەرێ وەڵا ئێ تۆ بە بەهای یەک مانگ ئینتەرنێتی بێ بەرامبەر لەلایەن کۆمپانیای ئایکیەوە بۆ جەنابت دەستەبەر کراوە ئیتر بچۆ لەگەڵانەی گۆڕیتەوە یەکەی بە پارە من نایزانم گرنگە یەک مانگ ئینتەرنێتی کۆمپانیای ئایکیوت بۆ دەستەبەر کراوە هیوادارم سوودی لێ ببینی باشە سپاس دەکەم کاک گاری ئەی ناکرێ بیگۆڕی ئینتەرنێتم نییە چونکە هەموو ئەوانەی کە بۆیان دەرەچێت دەگەری تۆ بگۆڕن بێ ئەوانی دەست بکەن بە گۆڕینی ئەوان لەبەرەوە هەر کەسەوە با بە مافی خۆی و حەقی خۆی بێ باشە ئەکرێ لەگەڵ کۆمپانیاکە قسە بکەی بڵێ من ئێوە بەکار نایەنم بۆم بگۆڕن بە شتێکی ترەوە وایان ئەکەوێتە سەر خۆیان زۆر زۆر سپاس بۆ کاکە پشتیوان بۆ پەیوەندیەکەت بەیوای بەختێکی باش ئاواز خان وەرەگرین لە سلێمانیەوە ئاواز خان ئاواز خان داخراوەتەوە لۆدێکی زۆر زۆرمان لەسرە پەیوەندیەکی زۆر زۆر ئەکرێت هیوادارم دەرفەتتان هەبێت و بتوانن پەیوەندیەکان وەربگرن و دوو ژمارە تەلەفۆنێ 0751 530 9599 ئەمە کۆڕەکە 0773 780 009 هەردوو ژمارەکە لەسەر شاشە هەن بە بەردەوامی پەیوەندی بکەن بۆ ئەوەی کە ئێوەش بتوانن بەشدار بن لەگەڵماندا سەمیرە سەبریە خان سەبریە خان سەبری خان سەبری خان سەبری خان لە کوێوە پەیوەندی ئەکا لە خوارەوەی ئەم لایڤە بنووسن کورسات ماڵی هەمووانە کورسات ماڵی هەمووانە ئەمەیە زۆر زۆر ئەو کۆمێنتانەتان زۆر بێ لە بەرەوەی خەڵاتی سبەی شەو. زۆر گرانبەهاکە بەڵام ئەمەوێ ژمارەکان زیاتر بێ هێشتا بەدڵم نییە بینەرانی خۆشەویست ئەمەوێ زیاتر بێ سەبری خان بەڵێ کاکاری چۆنی بە قوربان چۆنی کاکاری تۆ باشی لە کوێ پەیوەندەکەی سەبری خان لە چوارقوڕنە کاکاری چوارقوڕنە خۆشەویستن خەڵکی چوارقوڕنەی خۆشەویست سەبری خان بەڵێ خۆ کارەباتان نیە خۆ کێشەتان نییە وەڵا مۆلدەمان هەیە بەڵێ دا فانۆسێکمان بۆ بکەرەوە با بەختی خۆت تاق وەڵاهی ژمارەیەک کراوەتەوە کاک ئاری؟ ژمارەیەک کراوەتەوە بەڵێ ژمارە سێ ژمارە سێ بەڵێ ژمارە سێ نەکراوەتەوە ژمارە سێ بکەینەوە بەڵێ ژمارە سێ بۆ سەبریخان ئەکەینەوە بەشک و ئیشەڵڵا ئاسانیشە خراپ نییە. سەبری خان. بەڵێ. جوان سەیری تەماشای شاشە بکە کلیپێک ئەبینی گۆرانێکی کۆنە باشە جوان سەیری کە ئیتر شت دەژمێری جوان سەیری ورد بەرەوە لێیان ئەژمێری کە هاتەوە پرسیارێکت لەکەین باشە جوان سەیری کە با بڕات باش. دەنگی هەیە یا لای من دەنگی نییە دەنگی نییە باش دەنگی نییە ئادی کاک هاوڕێ تخوا بۆمان بۆمان ڕاگرە هەر ئاور بۆمان ڕاگرە هونەرمەندەکەم بۆ ڕاگرە کاک عفو سەبری خان بەڵێ. قەیناکە لەبەرەوەی دەنگی نییە بەس پێم بڵێ ئەم گۆرانی بێژە کێیە هەر بزانی ئەو گۆرانی بێژە کێ من خەڵات دەکەم یەک ناوی ژۆرەگرم سی چرکەشمان بەنێ هاوڕێ وەڵای جا دەنگی نییە کاک ئاری گەر ئاسانکاریەکمان بۆ بکەی. ئەی جا خۆ من ئاخر لەبەرەوە ئاسانکاریت بۆ خۆم ژینا خۆم لامە بەر پرسیارێکی تر بوو بەڵام ئەوەم دانا لەبەرئەوەی جەنابت بەس پێمان بڵی کێیە. وەڵا ئێستا نازانم اختیارم نەدەی کاک ئاری. نا وەڵا اختیاری تیا نیە ئەم پرسیارانە ئەگەر مینەر بووبێتی بە لە شەوانی ترا ئەمانەمان بۆ ئاسانکاری داناوە زۆر ئاگەداری کات بە ناوم ئەوێ لێت ناوێکم بەیتێ ئێ وەڵای ئەخر ئەگەر دەنگی هەبووە بە گۆرانیەکەی دەردەم باشە بۆتەکەم بە وێنە بۆتەکەم بە وێنەیەک وێنەیەکت پیشان بەم بەڵێ. وێنەیەک با ببینین ها کاک هاوڕێ با وێنەیەک ببینین هاوڕێیان سی چرکەکەمان بۆ لابن ئێ یاڵا سی چرکەکەمان بەنەوە ئەو سی چرکەمان بەنەوە و ئەم وێنەیە کێیە ئەم وێنەیە وێنەی چ کەسایەتیەکە یەک ناو وەرەگرم یاعتە هەر ناوێتە دەرەوە لە دەمت من ئەو ناوە وەرەگرم هونەرمەندی خوا لێ خۆش بوو حەمە جەزا. هونەرمەندی خوا لێ خۆش بوو حەمە جەزا. حەمە جەزا. دڵنیایت؟ دڵنیام. یاڵا با ببینیم بزانین وایە. ئای پیرۆزە خاتوو سەبریە ئیبراهیم لە چوارقوڕنەوە تۆ بوویتە براوەی 75 هەزار هونەرمەندی نەمر کاکە حەمە جەزا بوو سپاس خاتوو سەبریە بۆ پەیوەندیەکەت کێمان لەگەڵە سامی کاک سامی لە دهۆک کاکە سامی سڵاڤ. شەو باش مامۆستا ئاری. شەو باش بۆ تۆ برام. ڕاستەکەم الحمدلله شکر ئەو جارە پەیوەندەکەم وەرگیرا زۆر زۆر خۆشحاڵ بووم بەڕاستی مێڵا ئێمەش زیاتر یانزە ڕۆژ توانیم پەیوەندەکە وەرگرم زۆر سپاس هەر لە دهۆکەوە بەلێ مامۆستا گیان لە کەمپی شاری ئاوارەکانی ئەی دەی خۆشەویستن خۆشەویستن هەرەمووی ئەی وابزانی بە بادینی ئاخاوی برام سەلامەتی مامۆستا کێشەمان نیە حەزەکەی بە بادینی قسە دەکەم بە سۆرانی بە بادینی بە بادینی تۆ بە ئاخەفە من بە سۆرانی باشە باشە مامۆستا کاکە ماچ بکەم ڕێز سلااو بتە و هەموو کارمەند و گۆدار و بینەری تەلەڤزیۆنا کورسات بینەرێکی کەڤنی تەلەڤزیۆنا کورسات هەر 2011 هەتا نۆکە گەلێک مەمنونین زۆر زۆر سپاس کاکە سامی گیان کاکە سامی هەر لە نێو کەمپی شاریان وانە هەر لەوێن دانیشتوی ئەوێن بەێ سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو دانیشتوانی ئەوێ هەیە هیوادارین بینەرمان بن شەوان بتوانن کاتێکی خۆش بەست کاکە سامی فانۆس لە دۆک چی پێڵەن بە بادین هەر فانۆسە وا نییە هەر فانۆسە هەر فانۆسە فانۆسێکمان بۆ بکەرەوە یەک تاسی ژمارە پێنج پێنج بی تەواو یاڵا ژمارە پێنج بۆ سەیدای عەزیز کاکە سامی ژ دهۆکا ڕەنگین ژ دهۆکا دەلالە وانە؟ کاکە سامی گیان لە 2011ەوە تۆ بینەری کورساتی وانە؟ بەلێ بەلێ بەلێ. بڕگەی کورساتیشت بۆ هاتۆتەوە خۆشبەختانە. بەلێ. لە شاشەی تەلەڤیزیۆنەوە تەماشامان بکە و ئێمە بەرنامەیەکت پیشانەدەین پێمان بڵێ ناوی ئەو بەرنامەیە چییە ئەوەندە ئاسانیشە نەبێتەوە باشە؟ بەلێ مامۆستا. با هاوڕێیانم بەرنامەکەمان بەنێ بیکەین بە شتێکی تر بەلێ. کاک سامی بیگۆڕین با بیگۆڕین بە شتێکی تر باشە باشە فانۆسێکی ترم بۆ بکەرەوە ژمارە شەش وەڵا ژمارە شەش ڕۆیشتووە کاک سامی گیان دە ژمارە دە بۆ جەنابت ئەکەینەوە کاکە سامی کەرەستەیەکی کوردەواریت پیشانەدەین تۆ لە بەشی کوردەواریت بۆ هاتوو تۆ کەرەستەیەکی کوردەواریە وێنەی کەرەستەیەکی کوردیە باشە بەس پێمان بڵێ لە ماوەی سی چرکە ئەو کەرەستەیە ناوی چییە؟ زۆر ئاسانە ئەوەنە ئاسانە نەبێتەوە با ببینین با ببینین ئەها چەند ئاسانە کاتی خۆی کێڵانیان پێکردووە کێڵانیان پێکردووە کێلانیان پێکردووە سی چرکەمان بنێ هاوڕێیان زەویان پێ کێڵاوە بەڵام بەو ئامێرە ئەڵێن چی بە کوردی ناوێکی هەیە ئەوە نزانم بەختیاراتە شتێکی دێمە وەڵا اختیاری تیا نییە کاکە سامی گیان لەبەرەوەی ئەو بڕگانی کە ئاسانکاری نەمانە بۆ ئاسانکاری دامان ناون حەزمان کردووە کە خەڵاتەکە بەر ئەها سەیرکە وەکو سێگاسن وایە و کاتیش تەواو بوو کاکە سامی بەداخەوە سپاس بۆ پەیوەندیەکە لە دووەکەوە حەزمە کرد دیاری بەریتەوە بەڕاستی کاتی خۆیەوە لە کوردەواریە عەرزیان پێ کێڵاوە بەم جۆرە توانیانە زەوی بکێڵن ئەیهێڵینەوە باش باشە کاکە ڕێباز لە سلێمانیەوە کاک ڕێباز ئەم کاتە باش کاگاری باشتر بۆ تۆ بە قوربان ڕاستە دەکەم بەڕێزی زۆر سپاس ئێمە باشین کاک ڕێباز یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی وەڵاوە دووەمین جارە دووەم جارە چونکە دەنگەکەت غەریب نەبوو لەلا وابوو؟ بەڵێ بەڵێ ڕاست دەکەی برای بەڕێزی. جاری پێشوو خەڵاتت برد؟ بەڵێ. ئێ دە باشە ئیشەڵا ئەم شەویش هەر خەڵاتێکی تریش بەری باشە؟ کاک ڕێباز تۆ چەند پەیوەندیت کردەوە تا توانی تۆ پەیوەندیەکە وەربگری؟ پەنجا پەیوەندی. پەنجا دە باشە تا کۆڵمێ کۆڵمێ کاکە سامی کاکە ڕێباز ببوورە با بچینە لای کردنەوەی فانۆسێک. بەڵێ فانۆسێکمان بۆ بکەرەوە نۆزدە ئەگەر ماوە. ژمارە 19 بۆ کاکە ڕێباز وەڵا کاکە ڕێباز کراوەتەوە 19 ببوورە آه، بەڵێ ئەی 25 25 هەیە بیکەمەوە بەڵێ. ژمارە 25 بۆ کاک ڕێباز کە دووەم جاریشێتی لە جاری پێشوو خەڵاتی چیت بۆ دەرچوو کاک ڕێباز؟ وەڵا ئایکیو بوو. ئایکیو. بەڵێ. بەکارتان هێنا؟ وەڵا ئیتر من یان بە ناسیاوێک من خۆم خەتەکەم نەبوو بەداخەوە بەیچێک ئەوەش هەر باشە ئەوەش هەر منەتباری هەر باشە هەر باشە کاک ڕێباز پیرۆزە ئەم شەویش بوویت بە براوەی خەڵاتی دەرمانخانە و کۆزمەتیکی ئاڤێرا باشە ئەگەر خانمێک لە ماڵەوە هەیە با ئەو بچێشتی زۆر جوانی تایبەتیانێ بۆ باری جوانکاری ئیتر لە کرێکەم بە هاوسەرەکەم دێ سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هاوسەری ئازیز دێ خوالێکتان نەکات پیرۆزی بێت بە هیوایەوەین کە سوودی لێ ببینێت خۆشەویستان لە کۆمێنت بنووسن کورسات ماڵی هەمووانە زۆرترین کۆمێنت چانسی ئەوەی هەیە سبەی شەو ببێتە براوەی یەک نا جارە خەڵاتەکە ناڵم زۆر کۆمێنت بنووسن پاش ئەم وچانە پێتان ئەڵام چییە؟ گەڕاینەوە خۆشەویستان لە بەرنمەکەی خۆتان فانۆسی ڕەمەزان و دەست دەکەین بە وەرگرتنی پەیوەندیەکان کاکە مەریوانم لەگەڵە لە سەیسایەقەوە کاک مەریوان شەو باش چۆنی بە قوربان تۆ باشی کاک مەریوان زۆر سپاس دەکەین. بەرنامەکەتان پێ چۆنە؟ لەگەڵ کێ دانیشتون تەماشامە نەکەن؟ وەڵا بەرنامەکەتان بەرنامەیەکی زۆر باشە کوردسات بۆ خۆی تەلەڤزیۆنێکی زۆر سەرکەوتووە زۆر سپاس ئێمە هەر بە خانەوادە هەمیشە بینەری کوردساتین سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ خانەوادە بەڕێزەکەت هەیە بەڕاستی مەمنون مەمنون زۆر سپاس کاک مەریوان لەگەڵ بەخت و شانس وەمانەیە نێوانت هەیە تقریبا باشی باشیت باش دەی هیوادارین ئەم شەو ئەمەمان بۆ دەرکەوێ باشە حەزەکەین بەختت هەبێ ان شاء الله فانۆسێکمان بۆ بکەرەوە ژمارە چەند ماوە عەزێت نەبێ ژمارە ماوە وەڵا لە یەکەوە بڕۆ تا سی من ئەوەی کرابێتەوە ئەڵێم کراوەتەوە ئەوی نەشکرابێتەوە ئەڵێم ئەتوانین بیکەینەوە بەس ژمارەیەکمان پێ بڵێ هەندێک خەڵک لە ژمارە سیازدە ئەترسن با من سیازدە بێ بزانین لە سیانزە ئەترسن با جەنابت سیانزەت بۆ بکەینەوە کاک مەریوان ڕاستە ئەڵێن مەسەلەن ژمارەیەکی بە حساب شوومە و وایە و ئەزانم ئەسڵ و ئەساسێکی هەیە نیەتی ئەویان با تاقی بکەینەوە داقی بتاقیکردنەوە باشترین چییە؟ بەڵگەیە کاکە مەریوان تۆ نەختینەت بۆ هاتۆتەوە واتا کاش دەتوانی ئەم پارەیە پیرۆزکەیت و بڵێ فانۆسەکەم بۆ بکەرەوە وە منیش دەتوانم لێشت بکڕمەوە ئیتر کامیان ئەڵێی با ئەوەیان بکەین. وەڵا. خۆت و چانسی خۆت بڕە پارەیەکی تایە توانی بیکەیتەوە بڵێ بە کاش پارەکەی خۆمم ئەوێ نەختی نامەوێت ئەشتوانم من بڵێم فانۆسەکەی جەنابت بڕە پارەیەکی بۆ دابن و بڵێم من لێتە کڕمەوە. بڕە پارەکە چەنە؟ ئەو بڕە پارەی کە من حەزەکەم بەم فانۆسەی بەم 50 هەزارە. با بیکەینەوە. بیکەینەوە فانۆسەکە. عەرزم کردی من حەزم لەو مفاجەئە بوو بزانین چیە. یەعنی 50 هەزارەکە و نایە بەختی خۆو تاقیەکەیتەوە و بزانی چی تیایە. بەڵێ بەڵێ. باش تەواو دوا وەڵام؟ تەواو. بۆ کاکە مەریوان لە سەیسایەقەوە. زۆر زۆر بەداخەوە کاکە مەریوان سفر دیناری تیا بوو. هیوادارم بەختت باش بێت هەمیشە مەرجیش نییە ئیتر ئەمە بکەین بە پێوەر بۆ بەختی جەنابت کێمان لەگەڵە شامیل کاک شامیل لە بازیانەوە کاک شامیل بەڵێ چۆنی قوربان سپاس دەکەم سەر سەرم. یاخوا باش بی کاک شامیل گیان. بەفرباری لای ئەوە ئەمڕۆ؟ وەڵڵاهی زۆر زۆر سا بوو تۆزێ باری بەس نەکەوت. سەرماکەی هێنا لەگەڵ خۆیا قەی ناکا فێنکی کردووە خۆش. وەڵا بەخوا. کاکە یەک ملە حەزم هەیە. ئەمرکە حەزم هەیە. ئەمرکە. ئەو کاک ئارێ ئەو جەنجەڕەی کە وتتی بۆ بۆ بەڵێ بەڵێ ببورنەوە ویستم ڕوونکردنەوە بەم هاوڕێیەکمان لێرە زۆر زیرەکانە بۆی ڕوونکردمەوە من داوای لێبوردنەکەم ڕاستەکەنەوە و جەنجەڕە بۆ کێڵان نییە بۆ بواری تر بەکاردێ بەتابەتی وەکو دەڕاستی ئەم ئەوە وتیشمان ناوەکەی جەنجەڕە بۆ کاکوتان و ئەم بابەتانەیە ببورە ڕاستەکەی دەست خۆش بۆ ڕاستکردنەوەکەت کاکە شامیل گیان کاکە شامیل فانۆسێکمان بۆ بکەرەوە و با بەختی تۆش تاقیکەینەوە کاکە شامیل فانۆس فانۆس دوو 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 کراوەتەوە کاک شامیل گیان یەک دوو سێ چوە سێ کراوەتەوە پێنج و شەشش کراوەتەوە لەمبەر لەگەڵ هەشت ژمارە هەشت ئەکەینەوە باشە باشە ژمارە هەشت بۆ کاکە شامیل ئەکەینەوە بزانین چی تایە کاکە شامیل بەڵێ بازاری جەژنە کردووە وەڵێ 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 الحمدلله هەیە ئەو شتێ دەی لە خوا بەزابێ هەر هەبێت هەر هەبێت کاکە شامیل گیان تۆ بوویتە براوەی خەڵاتی کۆمپانیای سەفرە بە بەهای 180 هەزار دینار ئەتوانی بچی لە مارکێتی سەفرە بە دڵی خۆت بازاڕی جەژن لەوێ بکەی باشە؟ Good very good thank you. You welcome کاکە شامیل گیان زۆر زۆر سپاس ئینگلیزەکە باشە دیارە زۆر سپاس من زۆر سپاس دە یاخوا بەخێر بی کاکە شامیل گیان سپاس بۆ پەیوەندیەکەت کاکە شامیل گیان بای بای خۆشەویستان پێم وابێت کۆتا پەیوەندیمان بووانێ ناتوانین پەیوەندی تر وەربگرین سپاس بۆ هەمووانی کە پەیوەندیان پێوە کردین سپاس بۆوانی کە هەوڵیاندا و بۆیان وەرنەگیرا سپەی شەو پەیوەندی بکەن سپاس بۆوانی کە کۆمێنتیان نووسیوە حەزەکەم زیاتری بکەن ئەوانی کە نیان نووسیوە هەر ئێستا مۆبایلەکە بگرن بەدەستانەوە ئەم بەرنمەیە تەواو ئەبێ ئێوە کۆمێنت نووسین هەرتوانن بەردەوام بکەن. هەتا سبەینێ سەعات شەش ئێوارە زۆرترین کۆمێنت ناوی ئەچێتە نێو بەرنامەیەکەوە تیر و پشکی بۆ کرێت سبەی شەو خەڵاتی کۆمپانیای بلاگوت پێشکەشی هەر کەسێک بێت کە زۆرترین کۆمێنت ئەنووسێ بە بەهای 400 هزار دینار تۆ دەتوانی لە ئێستاوە کۆمێنت بکەیت بە بەهای 400 هزار خەڵاتی بلاگوت پێشکەشی ئەو کەسە بێت کە ئەتوانێت زۆرترین کۆمێنت بنووسێ و کایەکی تەختەی هەیە ئیتر کەوانتەرە دیکۆراتی ناوماڵە دیکۆری لا دیوارە جێ پێڵاوە هەر بابەتێک کە تێ دروست بکەی سبەی شەو لە کۆمێنت یەکێک دەبێتە براوەی خەڵاتێکی 400 هەزاری کە لەلایەن کۆمپانیای بلاگودەوە دەستەبەر کراوە بۆ کاری تەختە و دیزاین سوپاس بۆ سپۆنسەرەکانمان کۆمپانیای بلاگود کە باسم کرد یەکێکە لە سپۆنسەرەکانمان بۆ کاری دیزان و دیکۆری ناوماڵ کۆمپانیای ئایکیو بۆ دابینکردنی ئینتەرنێتی زۆر خێرا لە هەرێمی کوردستان خزمەتگوزاریەکانیان زۆر زۆر دیار و باوە. ئاڤێرا بۆ بواری دەرمانخانە و کۆزمەتیک کە هەموو بابەتەکانیان براندن و مارکەن. سوپاس بۆ کۆمپانیای سەفرە بۆ دابینکردنی خەڵاتی تایبەت بە بەرنامەکە کە بێگومان ئەوانیش بەرەمەکانیان ناوازە و تایبەتن و هەروەها هۆتێل ئاند سپای تایتانیک کە بێگومان شەوانە چەند کەسێک دەتوانن بچن لە تایتانیک بۆفیە بە دڵی خۆیان خواردن بخۆن ئێمە هیچمان نەماوە تەنها خۆشەویستی بۆ بینەرەکانمان بەجێ هێڵین بەس کۆمێنت لەبیر مەکەن بنووسن کورسات ماڵی هەمووانە و سبەی شەو خەڵاتی تایبەت بەرنەوە شاشەی کورسات بەجێ مێڵن کەمێکی تر هاوڕێیانم کاک هاردی عوسمان عەلی هونەرمەندێکی زۆر ئازیزی بانگێشت کردووە بەرنامەکە گەرمترەکا و خواتان لەگەڵ تاوکات.